بۆ چاودێریکردنی بازارەکانی سنووری داری گەرمێن لە هەرسەیە قەزا خانەقین و کەلار و کفری بەشی چاودێرانمان لە ئەنجامی 602 فرۆشگاکە پشکنینی بۆ کراوە فرۆشگایەک بەهۆی بوونی خۆراکی خراپ و ماوە بەسەر چوسە زادرا و هەروەها چواردە فرۆشگا بەهۆی هەڵنەواسینی نرخیان گرانی نرخ سزا و غەرامە کرا و هەروەها ئەو خۆراکی خراپ و ماوە بەسەر چوانەی کەوا لەلایەن بەشی چاودێرانمانەوە دەستی بەسەرا گرتووە 6400 کیلۆ بووە و هەروەها دەستخۆشی لەو فرۆشیارانە دەکەین کەوا 102 فرۆشیار بووە خۆیان خۆراکی خراپ و ماوە بەسەر چوو لە فرۆشەکانیان بووە ڕادەستی بە ڕێبراتی ئێمەیان کردووە کە 6800 کیلۆ بووە و ئەو خۆراک و خراپ و ماوە بەسەر چوانەی کەوا دەستی بەسەرا گیراوە ڕادەستی بە ڕێبراتی ئێمە کراوە بە لژنەیەکی تایبەت تەلەف کراوە و هەروەها ئەو غەرامانەی کەوا لەسەر پێشکەران وەرگیراوە